بینرانی عزیزی تلویزیونی ڕۆژهەڵات بەختەوەرم کە هەمیسان و بە بەرنامەیەکی دیکەی بروسکە میوانی ماڵەکانتانین. ئەو باسی کە ئەمڕۆکەش ئەو مژاری کە ئەمڕۆکەش لە بەرنامەی بروسکەوە ئامادەمان کردووە بۆ تاتوێکردن و باز لەسەرکردن پرسی ڕێککەوتننامەی نێوان کۆمەڵە و دێموکراتە کە لە میدیەکان و لە ڕۆژنامەکان و چ لە ئاستی کوردستانیدا و چ لە ئاستی سەرتاسەری ئێرانی ئۆپۆزیسیۆن و غەیرەدا و تەنانەت ڕۆژنامە و تلویزیۆنی خارجی وەکو ڕۆژنامە شەرق الئەوسەط و باقی هەندێک لە ڕۆژنامەکانی دیکە دەنگدانەوەی هەبوو گەلێک کەسایەتی و گەلێک دەست بە قەڵام خەڵک شتیان لەسەر نووسیوە بە تاوتێیان کردووە لێکدانەوە و نرخاندنیان بۆ کردووە گەلێک کەسایەتی و لە سایتەکان و لە ماڵپەڕەکان و لە تۆڕی کۆمەڵایەتی لە تۆڕی کۆمەڵایەتیەکاندا بڵاو بووتەوە لە لایەکی دیکەشەوە سەرەڕای پێخۆشبوونی خەڵکی کوردستان سەرەڕای پێخۆشبوونی ئەو کەسانەی کە ئاواتیان بەرەو یەکڕیزی چوون و هەوێنی دروستکردنی هەوێنی یەکگرتووی خەباتی خەڵکی کوردستانە لە هەندێک لایەنیشەوە مجموعەیەک هێرش کراوەتە سەر ئەم ڕێککەوتنامەیە کە بۆ هەم بۆ تاوتوێکردنی هۆکاری ئەو هێرشانە کە کراوەتە سەر ئەو ڕێککەوتنامەیە هەمیش بۆ وەرگرتنی بۆچوونی ئەم کەسایەتیانی کە میوانی بەرنامەکەن سەبارەت بە ڕێککەوتنامەکە ئێمە پەیوەندیمان کردووە بە بەڕێزان کاک عوسمان جەعفەری سکرتێری گشتی پارتی یەکێتی دیموکراتیکی کوردستان کاک ڕەحیم ڕەشیدی ڕۆژنامەوان و چالاکی سیاسی کاک فاروق مدرسی چالاکی دێرینی سیاسی و لە ئەندامانی دێرینی کۆمەڵە و هەروەها کاک سالار ئاشناگر چالاکی دێرینی سیاسی و لە ئەندامانی دێرین و لە کادرەکانی دێرینی کۆمەڵە بۆ ئەوەی کە مەبەستی من لە هێرشکردن ئەڵبەتە لە ئاستی مەبەستی من لە هێرش لە ئاستی ئۆپۆزیسیۆنی سەرتاسەری ئێرانیدا و لەلایەن هەندێک لایەنی تایبەتەوە بۆی کە لە مەبەستەکەم تێبگەر من چەنگۆشەیەک لە ئەو هێرشانی کە لە چەند تەلەڤیزیۆنێکی ئۆپۆزیسیۆنی سەرتاسەریەوە کراوەتە سەر ڕێککەوتنامەیە وەکو راپۆرت ئامادەکراوە پێشکەشتان دەکرێت و پاشان دێینەوە ستۆدیۆ گوێبیستی ئەو پەیوەندیانە دەبین کە لەگەڵ ئەو هاوڕێیانە گیراوە کە نێویان برا سەرتا سەرنجسان ڕادەچێشم بۆ لای کورتێک لەو راپۆرتە بە ئەمساڵ موکتادی و هێرشی دەستازی ملەتسازی ها بەردارید برای اینکه یا شما تکذیب بکنید اونچه را که کردید و راهی رو که انتخاب کردید به اشتباهتون پی بردید این بیانیه حزب دموکرات و حزب کموله اصلا جای کتمان نداره آقای فوزنده عزیز من هم به دست از این کارها برداره بله امیدوار هستیم که بدونید که آقای هجری آقای مهتدی شما بسیار اشتباه می کنید شک نداشت حتی برای آقای خامنه‌ای نامه می‌نویسم آقا استقبال میکنم از همه چیزهایی که تمامیت ارضی من و اصلا کشور من رو ممکنه به خطر بندازه سپس متن توافقنامه به امضای آقایان مصطفی هجری و عبدالله مهتدی رسید یا متن توافقنامه بخش اصلی این هست اجازه بدید ببینیم چی میگه که جای نگرانی که سهله جای اعلام خطر بلند شدن در اعلامیه‌ای که به نام اعلامیه اتحاد بین کموله و دموکرات امضا کردن مطابق معمول ملت ملت کردند و ملت کرد ملت کموله داره هم از دموکرات کردستان حالا بزرگترین خطر امروز اتفاقا صحبت میکردم با دکتر کوروش عرفانی میگو بزرگترین خطر در اونجاست که این فکر خام رو به هیچ وجه در فکرتون نپرورونید کردستان چنین توطئه‌ای که عوامل اجرایش حزب دموکرات ایران کردستان ایران و حزب کموله هست و هر طرف دیگه که مخالفت با سیکر دارم من اگه اجازه پیبده دوانه اشاره دکم اوانه بونه تدو بشه حقیقتا اوانه امن دیتونه بشه چی گرایشه چی زور زور راستی کنسرواتیو زور هلپرست و بوچونشی کاملا فاشیستی در پرسده که نماینده جه اصلی که خودی جمهوری اسلامی که متوسط ده به توطئه شیواندنی وضعینی و خودی کرد و تواری اوی که لدستی ده که همیشه کردویتی ل پیسترین حالتی خوی که لتروری
فیزیشو بگره شانتاج و دروساز کردن تا تبلیغات و کارهای دیپلوماسی دوروبر بوشیوانی وضعیت تازه که لکردوسان روشاله و لگل اوجده من بو خوم و تحلیل خوم حزبی لحقیقت داراست و بنوی حزبی کمونیستی کرد گری و اوانه و تعداد احزاب یا گروه یا تاکی کسی ناسیونالیستی توخ بشویشی فاشیستی فرسا که موزا جیریان گردو لطوالی قصو باسشی که امون لوانه دادی تو ما لباتی بین نقدی بین نامکب کن وکو خالی فرزن باسی برابری جنو پیاو دکا لداحاتوی جامعه کردواری دا و توافق نامکه که لسری کردراو لباتی باسی او بکن که ایما و پرولاریزمی کمالگای کردواری من قبول با معنی که احزابی دی که نقشیان ها بین جوری وانه زورت دستیان پیکل رو به تبلیغاتشی فوق العاده لزاوی سیاسی و تمشایبکی زننده للایچی دی که فوق العاده فاشیستی نیست به ملتی کرد دیتنوی اوی عیب و اراده را انسان كندا بقرتا ويك هالخراني احساسات وكو قسيه مش جام تزيت لبي فلان يا بوچوني قومية قرائي فلان توالي وانا كو كردو توبوي يك دان خال ببيكن اويج اويا بيان خوجني كرد بتوري كل بقدرته وبيت ميدان او بيان ناما نشانه قدرت بونی بشه بلا جامعه کرده که در چارچه و دو حزب سرچه و که حزب دموکرات کمالا پیکاتو و اوانه با وطوران اوانه کردستانی چند نوی که ضعیف بیا تا اول لحظه که پیان خوش بود اصلی به صدامه هر وقتی چی پیان خوش بود لایبن لسحنه سیاسی و لسحنه حقوق اجتماعی و اوانه پیشه چیز نمیده که فیروز بایی خون با دولان راب گیرم لحل و مرزی دا و لسنسال راب ردو دا که ترفو بلاوی و جابونه و دابران دستی لبین فاقای بزوتنوی کردستان نابو کاملانی خلکی کردستان چالاکانی سیاسی چالاکانی میدان جور بجورکانی کاملگای کردستانی لگل نگرانی چی زور رو برو بروکا که بزوتنوی کرد برو چوه هنگاو دانه اگر حلو مرجب لیران در بیت پیشو گورانکاری اکسر حال بداد بابلین اوی که ل روشالاتی ناوراسا تگوره اوی که لمیسرو لتونززو للیبی ل ایسا نسوگی لبوره دایا اگر اوا روبروی کاملگای ایران بیتوا بزوتنوی کرد با پانتایی خوی و لمانا بری نفیده چون نتوانی روبروی او گورانکاریان بیتوا اره کوتی حزب دموکراتی کردستان و کاملی شور جیری زحمت کشانی کردستان لوحل و مرجدا بباوری من ولامی چی جیرانی سیاسی کولی همه لعینا بودا خوازی کاملانی خلقی کردستان و بون نگرانی دل راوکی کاملانی خلقی کردستان بون بایا همو اوانی که پروشی یک چیتی نتوین لرسالاتی کردستان یا بواتا چی دیکن کردستانی ایران لوحل و مرجدا هموی اوانی پروشی برو پیشو چونی بزوتنوی سیاسی خلچی کردستان لچوارچیوی چی مدرنی او رو دا که زن با دیالوگو یک تر قبول کردنا دینه پیشوازیان لو ریکوتنه کردو و پیشوازی لو ریکوتنه دکن و لبرانبر او دا همو اوانی که خوازیاری معنو کمار اسلامی ایرانم همو اوانی که ددان بما فی نتوی گلی کرد وقت اوی که بلی کرد آوائیده تا ناهینن دختوانن لون ریکوتنه نگران بن و دیتو مانه که ایسا او دو بره یا هم بره للایت شاید دکا گوون دکا و خوشی نواندو بران بر بون ریکوتنه و شکولی جیدگار برینی شادی لکوملگای کردستانو لنیو خمخورانی جولانوی
مافیستانی خەڵکی کوردستان دەپێ کاتوا بەڵام لە بەرەکەی دیکەش دڵ ڕاوچە و نیگەرانی و بە تایبەتون ئاستی سەراسەریدا وە لە ژێر پەردەی درۆیینی یەک پارچەی خاکی ئێران و پاراستنی یەک پارچەی خاکی ئێراندا کە ئەوە حەولێکە بۆ جیهایی لە حاڵێکدا لەو بەیاننامەدا و لە دوتوێ ئەو بەیاننامەدا ئەوە دەستنیشان کراوەکە گەلی کورد و یان وێنەرایەتی سیاسیەکەی لە هاوپەیمانەتیەکی ئستراتیژیکی مێژوویدا داوای فیدرالیزمی نەتەوەی جوگرافیایی دەکا نەک داوای جیابوونەوە لە ئێران بڵام ئەو مافەشی لە گەلی کورد لە کوردستانی ئێران نەساندۆتەوە کە لە داهاتوودا چارەنووسی خۆی لە شکلێکی دیکەدا داوا بکە تا دەکرێت بە سێ دەستە دابش بکەن دەستەیەک کۆماری ئیسلامی ئێران و ئەوانەی لە بەرەی کۆماری ئیسلامی ئێران دانجا بناوی چاکسازی خواز یا هەر لایەنێکی دیکە کە خوازیاری کۆماری مانەوەی کۆماری ئیسلامی ئێرانن یا ڕەنگڕێژکردن و ڕەنگاڵەکردنی ئەو ڕێژیمە یا جوانکردنی ڕوخساری کە ئەوە هەموو ئەوانە زۆر لە مێژە چاکسازی خوازی لە چوارچێوەی کۆماری ئیسلامی ئێراندا بزمار لە تابوتەکەی دراوەوە براوەتەوە لایەنێکی دیکە هیچ چەشنە مافێک یا بەرێکی دیکە و توێژێکی دیکە هیچ چەشنە مافێک بۆ گەلانی زۆر لێکراوی ئێران بەفەرمی ناناسێ بۆیە هەر چەشنە حەول و یەکگرتنێت لەبیرمان نەچێ پێکهێنانی کۆنگرەی نەتەوەکانی ئێرانی فیدراڵیش لە مانگی مەی ساڵی 2005 ئەگەر هەڵم نەکردبێت لە لەندەن هەمان گشتکردەوەی لێکەوتەوە بەڵام دیتمان ئەو کۆنگرەیە کارەکانی خۆی بەرەو پێشەوە بردووە ڕۆژ بەڕۆژ زۆرتر پەرە دەکرێت زۆر ڕۆژ بەڕۆژ زیاتر وەکو ئەلتەرناتیڤێکی کۆماری ئیسلامی ئێران دەناسرێ و هەنگاو بەرەو پێشەوە دەنێ خۆی لە خۆیە کاتێک دەڵێت دیموکرات و کۆمەڵە ئەو دیهێزە گەورەی ڕۆژهەڵاتی کوردستان زیندوە کاتەوە و هێنێتە پێشە و زێهنی هەر ئینسانێک کە ڕێککەوتنێکی ئاوە ها سازە بێت و دروستە بێت دیارە ئەنعکاسەکانی زۆرا و زۆرە بێت وەکو لە ڕاگەیاندنەکانە بینیمانە و بیستیمانە زۆر کەس بە شتێکی زۆر چاک و پۆزیتیڤ نەقەڵەمیاندا و نرخاندیانە و هەندێک کەسیش بە شتێکی نەبوونیا و نەشیا و نەمکات و سادا وەک سوێنکردی و دەلایەنی خۆیشیان هەیە بەڵام بە هەر حاڵ کاتێک ئێمە ئێستا کانێک قۆناغی سیاسی گەلی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان و ئێران بەگشتی بریمە بەرچاو ئاوا توافقێک جێگەی دڵخۆشیە و ئەبێ بە زۆر پۆزیتیڤانە نێزیکی ببیتەوە و پێشوازی لەوە بکرێت هەموومان حساسیەتی ئێستا کانێ ئەم قۆناغا زانین چیە پێویست بۆ ناکات ئێستاکانە باسی لێوە بکرێت قۆناغێکی زۆر هەستیارە هەرچۆنێک لە پارچەکانی تری کوردستانیش ئەو شتەبینی داهاتوی سیاسی کورد لە کوردستانی ڕۆژهەڵات لە ئێران بەگشتی پێویستی بە یەک ڕێژنێکی باش هەیە لە نێوان هێزە سیاسیەکانی کوردا تایبەت ئەو هێزانەی کە خاوەنی تاثیر و خاوەنی بڵێن قسەی ئاخرە بن لە کێشەکانە من ئیلام وایە کە ئەم تەوافقنامەیە هێزی خەڵکی کورد زیاد دەکات زۆر بە ئاشکرە دەبینترێ لە دەرەوە کە بە فەوری کە و خەبەرەت بڵاوبووە هەر وەزنەی خەڵکی کورد زۆرتر چوو سەرێ خەڵ کەسانێک کە تەرەفن لەگەڵت جوورێکی دیکە بەرخۆرد دەکەن من دیارەوەی ستارزووە بەڵام لە داهاتوودا شاهدیوە دەبین کە زۆرتر وەزنی خەڵکی کورد زۆرتر دەبێت چونکی یەک دەنگترە چونکی لە نێو هێزە سیاسیەکانی دەرەوەش لەسەری زۆرتر حیساب دەکرێت وە قەت ئەن تاثیری دەبێت دیارە جەبهە بەندیش لە بەرابەری وێدە دەکرێت نە یاریشی دەبێت یاریشی دەبێت کەسانی کە بەرژەوەندیان لەوەدایە کە ئاڵوگۆڕێکی مثبەت لە ئێران بکرێت لە کوردستان بکرێت قەت ئەن لەسەر ئەوە بۆیان مهمە و ئەوە تاثیر دادنێ و لەسەر زۆرتر حساب دەکەن قەدەنگ وەختی کە تۆ لە دەرێ بە یەک دەنگەوە دەچی بۆ پارلۆمانی لەگەڵ پارلۆمانتارێک قسە دەکەی لەگەڵ
احزابی سیاسی دروا قصه دکی زورتر لسر حساب دکن و اشتیکی رونه که دن تاثیری زور مثبتی دبید و من دهاتوی که رون با و دبینم لحقیقتی خوشیده با و توران که ملتی کرد خدی که او کم بوده که سالانی ساله پیوی دنالین یعنی نبونی وحدتی لچه مرسی و هایچی فوق العاده که انتظار داره دموکراتیک پیشکوتن خواست نشاره تو او خالب شاره تو لحقیقتی خویده اما لآخری اگم یعنی یکی لخالکانی که دمه لآخر دا باسی بکن ایو جوایه که اساسا اوانا نه لا دیالوگی که منطقی که سال دنیا مدرن در حیا روزندانیشون بلن باو دلائلی پی من درسته باو دلائلی که بندانه هیتی رخنمالی هیا باو دلائلش پی من درسته که او خالانه لخوی داده گده و بین هاوکاری هم بکن یا باو دلائلی ایم باو خو من پی من وعده بیا او دیالوگ اساس که دانشین در کنفرانس های سمینار های یا لواقع دیالوگ های چی منطقی موجود وارد بحث و لگدان و بین و دلیل اصلی کشی و پایگاه اجتماعی هم نیم بخشی چی زور لوانه که اقصانه دکن محروم من در پایگاه که اجتماعی واقعی خواهد زورتر به اصلاحی خودی فارسی من در کردی که در لأوي ليل داد يعني معصي بكرت يعني الليل كان معصي بكرت بلشي خواهم متراح كان بلشي هزب خواهم كو كانوا بخشي شغم دي يعني أو شورتي ويعني ولا حقيقة دا فعلا وزنيقني أوي كده كويتا أو بري كده تواني وزنيق بي ده تواني ببيتا مايك يمد أمن في موابيع أقبياني ويا کمک بکن به جامعه و کمالگاه کردواری ده به وردی او مخوله بن وردی دیالوگ بن پیوست بن با اتحادیه و اوان او موشه و بی پی کن و بتوانن کمالگاه کردستانی برو پیش برن که هر او پیامانی لرسالات کردستان و هر دوائی واجو کردنی بنا مکه تبلاو کرا و نراغیان مکان و آماجه پیترا و او پیوندی تاک تسیانه و یا او پیوندی ارگانیکانی هیا همو آماجه چی جوگن با و کخل چی کرد لرسالاتی کردستان او رو داوا به ارینی لیگ داداتا و پی خوشا و تنانت اگر بلدیگ لحریز بکان هبو تا ایسا همو من دزانی لسر پرش و بلاوی او جیادو نوانه بو لسر اوی که و بلیه چی کردستانی دروز ما به مادم او جیادو نوانه بو بکوس به لسر لرگای اوی که بری بیگ به او ریکوتنه هر وکو لپرسیار لولان پرسیاری یکنی جامع جم پی کرد ولان دانوی چی زور جیرانه و زور دموکراسی کو سردنیانه بو با بو ویسته خلقی کردستان بوی خلقی کردستانیش بباوری من تواوی آماجه کن او دردخن که اوان پی خوشه و اوش واجو کرانی او پلاتفورم و او هاو پیمانتی ها ارگ داردکا که دبی هنگاری بکرده و بوجه بجه کردنی ناورو کتی بحاوی جن لبر اوی که اگر بیتو او بواره لحاو کاری و او برگه لحاو کاری بسر کوتنه و تیفرمکه بباوری من درون زانی و لاینی زانی کم روانی خلچی کردستان زیانه چی یدگاری برده کوه و هیز کردیتان و بتایی بکی واجو کرانی او هاو پیمانتی ها لبران برد پرسیار دا قرار دردن للاین بیرو رایدشتی و للاین خلچی کردستان ها و تا راد دید بتوانی بیم مطمئنی لبین هیز کردیتان بتایی بد واجو کرانی او هاو پیمانتی و بیرو رایدشتی دا بخل قینه بلام امن فهموایا او دو هیز و دو هیزی برد کرد و دو لاین که بخوشی و روانده تاین روانده چی نتویلیه و استراتژیک دا که هر وقت باس من پر دروش می استراتژیک بود چهره سر کردنی مثلا ای کرلو قناقه دا فیدرالیزم لسر بنامه جغرافیایی نتویلیه مسئولانه لگل او پلاتفورم دا برخورد اکن و حوشو کود اکن و با جیبه جیه کردنی و با پراکتیزه کردنی هم دایی بکرده و ده هاویش من لقصه که این پیشون ده ازم کنن که برجوانده کانه دیاری ده که خلکه لگل او
لەگەڵ ئەو ڕێککەوتنامە چۆن بەرخۆکە بەژەوەندی کەسانێک پێیان خۆشە ئالوگۆڕێکی جددی لە کوردستان و ئێران بکرێ وە پێیان خۆشە بە قازانجی خەڵک بکرێ حتمە مثبەت دەبێ ئەو کەسانێک کە دژی وەڕاوەستاون مەسەن بە ئەدەبیاتێکی نزۆک و زۆر خراب لەگەڵەوە دەدوێن ئەوان بەرژەوەندیان لە ئالوگۆری ئەمیق و ئالوگۆڕدا لە ئێراندا نیە ئەوان بە ئاشکرا لەوە دەترسێن کە پاش تەحولاتێک کە لە سوورییە پێکهاتووە دەگاتە ئێران و کوردستانیش پس نیگەرانن لەوەی کە کورد لەو بینەیدا وە دەستکەوتێکی وە دەستکەوێ بە ئاشکرا مەسەلەن ئەو کەسانێکی وەکو ئەو جەماعاتێک کە دوورن لە خەڵک وە فرقەیەکن لە واقع لە سەکتێکن شتایەک لەسەر ئینتەرنێت دەنووسن کەوە ئەسەری نییە لەنێو خەڵکدا دیارەوان بیاتێکی نزۆک دەڵێنەوە کۆمەڵە و دموکرات بۆیان وایان کردو کە پاش تەحولاتی سوورییە دەیانوێت سامێکیان لە قودرەتە بێ یا نیزامی باسی ئەوە دەکەن کە کۆمەڵە و دموکرات باسی نیزامی پارلۆمانی کردووە من لام سەیراخە ئەوانەی کە دەی وەختێک کە تەحولات لە سوورییە ڕوودەدا و بە زووی ئەمە شاهیدی ئالوگۆڕێکی گەورە لە سوورییە دەبین مسەلمەن پاشوی دیارە ئالوگۆڕ لە کوردستان و ئێران دەکرێت ئایا ئەو تەحولاتە خەڵک دەبێت دەستەوەستان ڕاوەستن هیچ نەکەن ئایا کۆمەڵە و دیموکرات و کارێهان کردووە شتێکی خراپە لەلایەن دیارە بۆوانێک کە بەرژەوەندیان لەگەڵ بەرژەوەندی خەڵک نییە شتێکی خراپە دەترسن لەوە کە خەڵکی کورد شتێکی وە دەستکەوێت و باسی نظامی پارلمانی دەکەن یاری لە توافقنامە باسی وە کراوە کە خەڵک کە حیزبەکان دەبێ ملزم بن بە هەڵبژاردنی خەڵک پایبەند بن بە سندوقی دەنگدان لە هەموو دنیا ئەوە ئەوەیە ئایا ئەو بەوە ملزم بوون شتێکی خراپە لام سەیرە کەسانێک کە ئەوە شتی ئاوە دەنووسن کە نظامی پارلمانی نظامی پایبەند بوون بە هەڵبژاردن شتێکی خراپە ئەوە بۆقۆیان لە حیزبەکەی خۆیاندا لە فرقەکەی خۆیاندا ئایا دوە ڕگایەکی دیکەیان هەیە کە هەڵبژاردنی بکەن ممکنەوان ڕەنگاوە نەکەن بۆیە لەوە نیگەران خودی حکومەتیش کە لەو کەسانەیە کە ئەرهیوە شتی نووسیوە مەسەلەن کرێتی کۆمەڵە و دیموکرات ئەوە مەسەلەن ئۆتۆافقەیان نووسیوە ئەوانەی بە هیچ ناگەن و گرووەکانە یعنی ئەو ئەدەبیاتی حکوومەتی جمهوری ئیسلامی لەگەڵ ئەو ئەدەبیاتی ئەو فرقان ئەو سێکتانە داینێ هەروەکو یەکن من لام وایە هیچ گرنگی نیەوە ناشی لە ئەوەیە کە واقەن ئەوە مهمە و دەتوانێت ئەگە بەرینتر بێتەوە بە کردەوە دەربێت و خەڵک پشتیوانێکی زۆرتری لێ بکەن کەسایەتی و شەخسیەتایی شەخسیەتا و ئەحزاب بە دەربەستی زۆرتر بێن لەگەڵی پشتیوانی لێ بکەن ئەوە زۆر گەورەتر بێتەوە دیارەتر پشتیوانیش زۆرتر دەبێت لە هەروەها جێگای ئاماژێ و جێگای ئەوەی بازکردنە کە زۆر نولایەنە کوردیانی کە بەو پەڕی هەست بە مەسئولیتکردنەوە بەرەوپیری و ڕێککەوتنامەیە هاتوون پۆل پۆل و دەستە دەستە خەڵک لە نووسران و لە ڕۆشنبیران لە کەسایەتیە سیاسیەکان جێگایەك 1970 کەس جێگایەك 58 کەس کۆمەڵێک پەیوەندی و تەماسگرتنی نهێنی لەلایەن کەسانی ناوخۆوە و هەروەها لەلایەن چالاکانی دێرینی سیاسیەوە وەک پێشوازیکردن لەو ڕێککەوتنامەیە بووە و مەبەست لێرەدا لە بڵاوکردنەوەی ئەم چەندتیکە یە لە هێرش تەنیا ناساندنی ئەو سیمایانە لە دەرەوەی بازنەی ئۆپۆزیسیۆنی کوردستان و لە ئاسی ئۆپۆزیسیۆنی سەرتاسەریە کە شێوازی بەرخۆردیان بەو ڕێککەوتنامەیە کە هەلیکێک لە ڕێککەوتنامە مێژوویەکانی نێوان هێزە کوردیەکانە ببینین و باز دیارە خودی ئەم کاردانەوانە باس لە گرنگایەتی ئەو ڕێککەوتنامەیە دەکات و هەر بەم بەپێی وەرگرتنی ئەم ڕفلێکسانەیە کە دەردەکەوێت چەندە یەکڕێزی و تەبایی نێوماڵی کورد گرنگە بۆ داهاتووی سیاسی کوردستان برای اینکە یا شما تکذیب بکنید اونچه را که کردید و راهی رو که انتخاب کردید به اشتباهتون پی بردید این بیانیه حزب دموکرات و حزب کموله اصلا جای کتمان نداره آقای فوزان عزیز من هم به دست از این کارها برداره بله امیدوار هستیم که بدونید که
آقای هجری، آقای مهتدی، شما بسیار اشتباه می کنید. شک نداشته. حتی برای آقای خامنه‌ای نامه می نویسم آقا استقبال می کنم از همه چیزهایی که تمامیت ارضی من و اصلا کشور من رو ممکن به خطر بندازه. سپس متن توافقنامه به امضای آقایان مصطفی هجری و عبدالله مهتدی رسید. یا متن توافقنامه بخش اصلی این هست. اجازه بدید ببینیم چی میگه. به جای نگرانی که سهله، جای اعلام خطر بلند شدن در اعلامیه‌ای که به نام اعلامیه اتحاد بین کمونه و دموکرات امضا کردن، مطابق معمول ملت ملت کردند و ملت کرد ملت کمونه داره قمز دموکرات کردستان. حالا بزرگترین خطر، امروز اتفاقا صحبت میکردم با دکتر کوروش عرفانی، میگو بزرگترین خطر در اونجاست که این فکر خام رو به هیچ وجه در فکرتون نپرورونید. کردستان به چنین توطئه‌ای که عوامل اجرایش حزب دموکرات ایران، کردستان ایران و حزب کمونه هست و هر حقیقت در عکس العمل که هستریک که من او رو لصفحه نشریاتی دی که دادیتم خانمی لسر قصو باسی شکل رهبرانی او گرایش دانه بنوی ازاری مزیدی کردویتی وشکرویتی زاری کردویتی و مشکی بستو اقیده من توضحی کاملا درسته بلام نحقیسه بخاطی و گرایششی که او نماینده جیده که گرایششی پان ایرانیست گرایششی فاشیستی که دفاع دکر نتویشی مالاد است نه حقیقت ده گرایششی دی که هن لپناوه که دیانوی حساب و کتاب کنو با اوگوانه که اوانیش نو دیانوی یک شرب شهر نوه زرزر تعریفی دکن دلان باش خراب نیه وانه هم کردو بلام لپناو دیانوی او واقعیت بشهر نو که او نوع واقعیتی قدرتی کوملگای کردستان به دو آقای بشکه ما ایم وای اینه که جو یک لسانکانی سیاسی سرافری ایران یا هند یک لرشراوکانیشان هند یک لوانه که باوریان وای در بیترسکان در رگای دیالوگ و سار سر بکرین در بیان بندره با جاوازیانی که لکوملگای ایران دن اوانه تار راده کرسن من دتوانم لن بداخه و رجان که ما بلان پیشوازیان کردوا وقیان وای او رکوتنی کرد لرشراتی کردستان یا بشکاری گریه که من دتوانم جور رشکاوانه بلن ایسایدی او دتره بلن نوی نرایتی زورینی هر زوری خوشی کردستانی ایران دتن پیشوازیان دیتر و وقیان وای دتوان لو چوار چه وای دا ریکوتنه که زور برین بکریتا و ندل عصبی کردستان و فتحاتتان و رخراوکان بی که پیوزن با ریکوتنه و ملکو او دکریب بنما و درکانی بید و اوی که وکو پلاتفورمی چی گشگیر شاویده بکری و بازمه او ریکوتنه لکردستان برین تر بکریتا و وحیز دموقراتو کشکوتن خواهد سرافریتانی توی پیوزن بلام لبیر من نکیتا او کاری شلگیرانی و جوکرانی او ریکوتنه بلاینا کانی شیر کنه و چالا کانی کرد لهمو شوین اک برپرسانه حول بدن کشی کرنوی چی درست لو و ریکوت نامه یا لو خواه پیمانت یا بلاینا کانی دیتی ایرانی گوان شیر کنه و توضیح ده اوانی لحنده را گیرندن فارسی و بلاینا کانی تری ایرانی های مدیمان اوانه به دیگرانی هیچ که در نبوین دوستی کود به یکی اوش به یکی نگاشته یکی نجا و یکی نازه بی اهمیت مثلا اشتاک دلو بگن باشه و لگنانوی بکن و خوصانگانی بکن و هیچ که تیش اوشتانه گلی کود باشتانه او نازد دکتر نازده و مسیری خواهاتی خوی رانه آسینت باکو اوی که او رو بلکوتن یعنی لنیوان
سيدي لاينين كوشوات الكردستان وعجو كراوات بدوني مجالي كنت خوش حالك بيصري كنت خوش حالك وهي وعدارم لاينا كاني كريش بفيري المسألة بشن انا جاقي دلخوشي بجالي كرد بيتو جاقي دناخوشي اوانا بجاقي دزمناني كرد يارا دزمناني كنت كيش كات خوش حالنا بندفر كنتيني كرد بغي كنتيني كرد بكالالي كرد بيجي كرد و اول خوش حالا بید کنگاری یک ریزی یک گلتونی کرد که کردی دوسوز و او کردی اکه براسی همه جیانی کن خو به آزادی و به دموکراسی و ولاتکی و غلقه بینید یمش در بخالی کنم تیما خوشه که او رکوتن تلگی داتا و باز چشد بو ازکانی تر بو رکراوتانی تر و لم که اتفاقات هستیاره براسی ناروچی او رکوت نانه به ایزی تر به لعنه های تر باشتر پر بکیت و ناروکه که قصدر و گرانتر بید حج بوششه و بید دوستانی کل خوش حالا بین و دجمنانی گلی کل نخوشتر و نا بلین نا حجتر بین برامر به مسائل کنن که هیواداری ما و تنبیه کنید به شوهی که زور ایجادی و پوزیتیفانه تماشه مسائل که بکرید همه کردید و قرار بدن به حزب دموکرات و کومالا و که او رکوت نگورتر کن دستگاتر بکن که لن کاتر دا تیویسی با اکرید که هیزی کرد زورتر نیزی که یکتر ببین بایی که تانسیل کن زورتر ببین هیزی توانا زورتر بدید باشه و یه من توانی لگدانه هایی که اوانی با مسئله بکنی ملت کنم باشه و بخوش تر بدن نسبت به آره کانتونه خوشویستان بمجوره هتینا کتایی ام القیر لبرنامه کانی بروسکا جاری کدی که بسپاس با بجداری و هاورایانه که عثمان جعفری که رحیم رشیدی که فاروق مدرسی و هلوها که سالار اشناگر سپاس بو چونکانیان و سپاس بوی که بدنگی به انگشتی برنامه که و هاتن سپاس بو اوی که تام که تش لگو برنامه که بونو به هیوای یک ریزی و تبایی زیادتر لنیو مالی کرد و بزوتنوی خلکی کردستان دا مالاوی تن لدکم تا دیداری که ترشاد کامران سرفراز بند.